سوڕەتی قل هو الله احد فێری کردی کە خوا بناسی، توحید العلم والمعرفە، سورة الاخلاص تەوحیدی ناسینی خوا بە تاک و تەنهاییە. بەڵام ئایا بەس ناسینی خوا بە تاک و تەنهایی بەسە؟ نەخێر، سوڕەتی دووەم کافرون توحید العمل والقصد والإرادە. ئەو جا مادام خوات ناسی بە تەنها بەس ئەو بپەرستە، نەچی لەگەڵ خوا شتێکی تر بپەرستیت، نەیکەیت، نەچی غەیری دینی خوا دینێکی تر وەرگریت. ئەم سوڕەتە هەمووتان لەبەرتانە، هەردووکی تێبگە. مانای ئەم دوو سوڕەتە ئەوەیە خوا بە تەنها بناسە و خوا بە تەنها بپەرستە، تەنها دەست بە دینەکەی ئەوە بگرە. ئەما تۆ ڕۆژانە بۆم دەخ وەڵا ئەمڕۆ الحمدلله 100 جار قل الله احدم خوێند، 1000 جارم خوێند، هەڵیش دەستە یا رسول الله هاوار. ئەمە چی؟ ئەم گاڵتە جاڕیە چییە؟ ئەم نەفامیە چییە؟ 1000 جار سوڕەتی قل الله احد خوێند، لەولاوە تۆ شەریک بۆ خوا دادەنی، تێی نەگەیشتوی، نازانی یعنی چی. وەڵا الحمدلله من مامۆستا چەند سوڕەتێکم لەبەرە. چیت لەبەرە؟ قل یا ایها الکافرونم لەبەرە. ئێ لەبەرتە، ئەی حاڵت چییە؟ حاڵی تۆ کاکە حاڵەتی پێغەمبەری خوا نییە عەلەیهی سڵات وسەلام. تۆ لەسەر ئەو دینە نی پێغەمبەر لەسەرێتی عەلەیهی سڵات وسەلام، لەگەڵ خوا غەیری خوا دەپەرستی، قەبوڵی نییە، لێت قبول ناکرێ. کەواتە ئەنصاف الحلول مرفوضة في الإسلام. دەی من تۆزێ تەنازول دەکەم لە دینەکەم و تۆش تۆزێ تەنازول کە و با لە نیوەی ڕێگا یەکتر بگرین. نیوەی ڕێگا نییە، ڕێگای ئیسلام یەک ڕێگایە و ڕاستە و تەواو، یا لەسەری بڕۆ یا وازی لێبێنە. ئەمما قەی چێکا دەست لەو لاش و بەو لاشەوە دەگرین، خوای گەورە نایەوێت، لێت قبول ناکە.